ئامادەبوونی منداڵە بە سەرپشتەکانی شاری هەولێر هەستان بە ئەنجامدانی چالاکیەک بۆ منداڵەکان، وەکو بڵین چالاکیەکی سەپۆرتی دەروونیان بکەین و بڵین وەختی ئایلە چیان وەکو خێزانیەک لە بۆیان تەرخان بکەین. چالاکیەکی کچووکمان لەیان کردووە، هەستان بە ئەنجامدانی بردێک لە بۆ هەموو منداڵەکان بە یارمەتی هەموو ئەوانەی کە یارمەتیان داینا. زۆر سوپاسیان دەکەین کە هەموو ئەو کەسانی سەپۆرتی ئێمەیان کردی توانیتمان ئەو چالاکیە بەڕێو ببین. ئەمن وەکو خۆم وەکو پیشەکەی خۆم و یارمەت ئەمن لە خزمەتیان دامە پێشم گوتن لە هەر وەختە چی لە هەر شتەکی کامیان پێویست بی ئەوڕۆ ئیڤێنتێکمان ڕێکخستنیە بە بۆنە عیدمیلادی هەر هەمویان. زۆر زۆرش پێم خۆش بوو کە پێیان گوتم و پێشترش کار و چالاکی تریشمان هەبووە و دەشمان بی لە داهاتوودا. ئەم بەخۆم لەگەڵیان زۆر زۆر مرتاحم، هەموویان وەکو خوشکبرای خۆم دەبینم. ئیدی یعنی هەرچی بەم بکرێ ئەمن لە خزمەت ئەوەی بە هونەرمەند دەکرێت یعنی لایەنە ڕوحیەکەیە زیاتر بتوانین کە مەسەلەن زەوەکی خۆش و با بڵێن دووریان کێوە لەو زەوەی کە پێشتر تێدا بووینە. بەڕای من پێویستە لەسەر هەموو هونەرمەندێک بە گوێرەی وەخت و ئیمکانیەتی خۆی بتوانی لەگەڵ هەرێک لەو شتانەی کە پێویستە لەسەری بیکات. ئێستا ئەمن ئەوڕۆکە لەوانەیە لۆ من لە زۆر لایڤ و لە زۆر کلیپ و لە زۆر ئەوە وەکو خۆشی خۆشتر بی وەکو دەستکەوتش لە من باشتر بی.